بو اومده و پیده کنید که روژه قجی و کودارم بتوا. ما بس لطمانی چی بتو کوا ململانه نخوشی چی کنترول نکراو دکات کشیر پنده یا. پیوانه بو دروس کردنی قجی کی دست کردکات. عایشه ماوی 6 ساله وکو خوبخشک حول بو باش کردنی درونی توشوانی شیر پنده دادات. لەگەڵ دکتۆرە ئیمان بە خوشحاڵیەوە ئەو بیرۆکەیەمان بۆ هات کە قژی دەستکرد بۆ نەخۆشەکان دابین بکەین لە وڵاتی بەریتانیا و خۆشبەختانە ڕێکخراوێک لە وڵاتی بەریتانیا سەپۆرتی ئێمەی کرد لەو بابەتە بە شێوەیەکی فری لەگەڵمانە تا تەمەنی 18 ساڵ ئەو بارۆکانە دروست دەکەن لە قژی سروشتی. ئێما سەرەتا لێرە قژمان کۆ دەکردەوە لە ئەو کەسانەی کە دەیبەخشن هەیە پرسی درێژە و هەڵی گرتیە یاخود دەیەوێ فڕی بدا ئێمە وەردەگرین بە چەند ڕێنماییەکی تەندروستی کە لەلایەن ڕێکخراوەکەوە درایکتە ئێمە. نێرگێز یەکێکی ترە لە توشبووانی شێرپەنجە، تەمەنی 21 ساڵانە. لە دەستدان و هەڵوەرینی قژی گەورەترین خەمی ئەو بوو. هەمیشە بۆ هیوایەوە بووە کە ڕۆژێک خۆی با قژەوە ببینێتەوە. بۆیە نەمانی قژی هێندەی ئازاری جەستەی ئازاری دەرونی داوە. ئەو ئێستا دوای دروستکردنی قژی دەستکرد بۆی دڵخۆشە بەوەی وەکو مرۆڤێکی ئاسایی دەتوانێت تێکەڵی کۆمەڵگا ببێتەوە. تاکە کللوتی ئەو پرچەم هەیە هەز دەکەم تێکەری کۆمەڵگا بمۆ لە هەمان وەکو هەمان جاران تێکەڵ بمدام نیشم لەگەڵ هاوڕەکان لەگەڵ خێزانەکە، چونکە هیچ بە ئەوەکی چاوێکی سەیر و سەمەرە تەمشەی من ناکەن. بۆی ئەمنیش داوە لە خەڵکان دەکەم کە پرچەکانی خۆیان ئەگەر دەیبڕن بیبەخشن بە نەخۆشخانی نانەکەلی، چونکە زۆر پێویستمانە پێیتی وەکو نەخۆشیێکی ژێرپەنجە پێویستمان بەو پرچە هەیە کە مەشدابین دەکەین لەبۆ خۆمان. عایشە بە تەنها ئەم کارە ناکات، بەڵکو لەگەڵ دکتۆرەیەکی خۆبەخش بە ناوی ئیمان لە ڕێگەی پاڵپشتیکردنی ڕێکخراوێکەوە لە وڵاتی بەریتانیا ئەم کارە دەکەن. لە نەخۆشخانەی نانەکەلی عایشە پێوانەکان وەردەگرێت و لە ڕێگەی ئیمەیلەوە دەینێرێت بۆ دکتۆرە ئیمان. دوای دروستکردنی قژەکەش دەینێرنەوە بۆ ئێرە، بەڵام بەهۆی کەمی قژەوە تا ئێستا تەنها بۆ 16 توش بوو دروستکراوە. بۆیە نەخۆشخانەی نانەکەلی داوا دەکات هەر کەسێک قژی بڕی بیهێنێت بۆ ئەوان بۆ ئەوەی بیکەنەوە بە قژ بۆ توشبووەکان. شەمە بایس کوردستان 24 هەولێر.